ڕێکخراوەکانی تایبەت بە دۆز زێنفال لە سنووری داری گرمیان نزیکبوونەوەی 29مین ساڕۆژی تاوانی نەگری زێنفال بە هەلێک دەزانن بۆ ئەوەی لە نزیکەوە کۆمەڵێک داواکاری ئاراستەی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بکەن کە لەم ڕۆژانەدا لە سنووری داری گرمیان زیاتر لە ڕۆژێک مابوویەوە. ڕێکخراوەکانی تایبەت بە دۆز زێنفال بە هەندێک لە داواکاریەکانیان دەڵێن گەشبینین بەوەی کە حکومەت داواکارمان جێبەجێ بکات. وەک ڕێکخراوەکانی بواری جینۆساید یادداشتێکمان ئامادە کرد و لەو یادداشتە کۆمەڵی خاڵی تیابوو یەکێک لەوانە دروستکردنی منۆمێت بۆ کەسوکاری قوربانیان کە ئەو بەجێماوانەی کە لە کەسوکاری قوربانیان ماوە لەو منومێنتە بمێنێتەوە و دووهەم بەردەوامبوونی خانووی خۆکرد بۆ کەسوکاری شەیدان و ئەنفالکراوان و هەروەها بەسماندەوە کرد لە ئەوەی کە لە تاوان باران بەتایبەتی جاش و مستەشارەکان کە پێویستە یاسا سەرور بێت و دادگایی بکرێت دیارە ئەوان هەنم بڕیان هەبوو لەو بارەوە بەڵام ئمە مسوور بووین نەسەرەوەی کە پێویستە تۆمەت باران دادگایی بکرێن و بەسمان لە چاکردنی موچەی کە سوکاری شەیدان و ئەنفالکراوەکان کرد کە پێویستە و موچەیە بەردەوام بێت 250,000 پێش دراوە بە و کە سوکاریان بەردەوام بێ و قەرەبووی مادی و معنەیش بکرێنەوە. هەروەها باسمان لەگەڕانەوەی ڕووفاتی کە سوکاری ئەنفالکراوەکان کرد کە پێویستە و ڕووفاتە نەبگەڕێنەوە کە زۆر بەیان تا ئێستا لە خواروی عێراقن. ئەمانە و زۆر بابەتی ترمان لەگەڵ جێگری سەرۆکرد. ئەوان بەڵێنی بە دووادا چوونیاندا بۆ و داواکاریانەوە کار لەسەریەکەن لەسەر ئەو خاڵیکەوە زیندانی سیاسی ئەنفال کەوا موچەکانیان کۆدی موچەیان وەرگردووە هەموو ڕێکارە یاسایەکانیان تەواو کردووە ژمارەی کتابەکانیان ڕوانەی ئەنجومنی وەزیران و وەزارەتی دارایی کراوە بەڵام تا ئیسە موچەیان بۆ نەکراوە وی ئێمە و ڕێکخراوەکان زیاتر زەختمان لەسەر ئەو خاڵەوە کردەوە کەوا زیندانیانی سیاسی ئەنفال تا ئیسە موچیان پێ نەدراوە بەشکم هەڵ بدرێت لە ڕێگە کاقوبات و ئەنجومی وەزیرانەوە زیاتر هەڵ بدرێت بشکم ئەو موچە بچێتەواری جێبەجێکن و موچەکەیان پێ بدرێت. مەزاری ئەنفاکراوان لە گوندی دێبنەی سربەناحی ڕزگاری سەر بە قەزای کلار کە 192 دۆنم زەوی بۆ دابین کراوە تا ئێستا بەشی زۆری سیاج نەکراوە. بەڕێوەبەری شەهیدان و ئەنفاکراوان دەڵێت بەڵێنمان لە جێگری سەرۆکی حکوومەت وەرگرتووە کە لە داهاتوویەکی نزیکدا سیاجی دەوروپشتی مەزاری ئەنفاکراوان بکات. ئەم قەیرانەدارەی وای کردووە ئێمە ناتوانین داوای پرۆژەیەک بکەین کەوا لە زۆر بجەکەی گەورە بێ بۆیە ئێمە داوای پرۆژەی سیاجکردمان کرد ئەویش وعدێکیدا پێ ئیشی لەسەر بکە بەڵام ئەم پرۆژە یەکەم بەڵێن ئەوەی دا بچێتە بواری جێبەجێکردن. ئەوەی ڕاستبێ مدەی دیاری نەکرد بەڵام ئەوە لەسەر ئێمە کەوێت کە بەداداچوونی بکەن بۆ جێبەجێکردنەکەی. ئەم ساڵ لە کاتێکدا لە یادی 29مین ساڕۆژی تاوانی نەگری زێنفال نزیک دەبینەوە هاوشێوەی ساڵانی ڕابردوو بە جێماوانی ئەنفال و ڕێکخراوەکانی ئەنفال لە دەرگای حکوومەت دەدەن بەڵام پاش 29 ساڵ زیاتر لە 29 داواکاری بە جێماوانی ئەنفال و ڕێکخراوەکانی ئەنفال دووبارە دەبێتەوە و حکوومەت جێبەجێی ناکات. بڕیار محەممەد کەناڵی ڕێگە گەرمیان.